گەر دەزانی بابت چەند دڵی خۆشە. یاخوا رەوا دڵ خۆش بە بابە گیان. برێ کوڕم ئەمر کە. نەخوا بەس جار بێ ئەوەتا ئیتر وا مناڵێکمان ئەبێ و ئەم ماڵە ئاوەدان ئەکەینەوە بەس با بەڕاستی ئەمەوێ نهێنیەکت پێ بڵێم. نهێنی؟ بەڵێ. برێ کوڕم برێ چت هەیە بیدرکێنە. بابە ڕاستی. قسەی بکە کوڕم. ئەخ نازانم چۆن پێت بڵێم ئەترسێم توڕە بی. نا نا کوڕم نا چت هەیە لۆم باس کە. بابە ئەوە ڕاستی بێت نەهلا تاوەکو ئێستا کچە. کورە تۆ ئاگات لێیە چ قسان دەکەی؟ بابە گیان ئاگام لێیە بەڵام هەتاوەکو ئێستا وەکو خوشکی خۆم سەیرم کردووە. ئێ کوڕم لۆ لەبەر چ؟ باوکە لەبەرئەوەی من خێزانی خۆم خۆشەویست ئێوە بە زۆر ئەم کارەتان پێم کرد. ئیتر منیش هاتم ئەوە پێ بڵێم. خۆت و مام فازڵ ئەو کچەتان کردە قوربانی، ئێستاش من ئەمەوێ لێی جیا ببمەوە. کوڕم، ئەگە ئەمە جارەک ئەو کچەمان کردە قوربانی، ئەتوو سەت جاران کردتە قوربانی. باوکە جا من نەمکردۆتە قوربانی، نە کەسم بانگهێشت کردووە، نە حەفلەم بۆی کردووە، ئیتر بە بێدەنگی جیا بینەوە و کەس ئاگادار نابێ. کوڕم، مەعقولە کچەک پاش مانگەکی تەلاق بدرێ؟ بەڵێ بابە هەیە، نە خزمی ئێمە ئەزانێ، نە خزمی ئەوانیش ئەزانێ. تر بۆیە باشترە جیا بینەوە. باشە کوڕم باشە با تەلەفۆنەکی لۆ کاک فازلی بکەم حەل و فەسلەکی لۆ ئەو مەوزوعەی دانێ. تەلەفۆنی بۆ بکە بابە جان تەلەفۆنی بۆ بکە. ئەلۆ کاک فازل باشن؟ کاک فازل لە ماڵێی؟ ئاه ئەرێ وەڵڵاهی بابەتەکی زۆر گرنگ هەیە دەمەوێ بێم ئێستا بێم لە لات باسی بکەم باشە؟ باشە باشە خواحافیز. ئەوەش چارەسەر دەکەین. ئینشاڵڵا. ڕاستە هەموو پەیجەکان نووسیتیان ئەی هاوارەیش خوایە لۆ گەورەی خۆت تاقیم نەکەیەوە خوایە جەرگم نەسوتێنی خوایە کوڕەکەی منی لەگەر نەبی پشتم شکا بە دەستی خۆم ڕەوانم کرد برا دەورە مامەستا وەرە. خەبەر کەم بیستیە هیوەدارم وە نەبی. مامۆستا دوو جوانەگای دەکەمە خێر بەس ئەو هەواڵە ڕاست نەبی. ئێمش خەبەر کەم بیستە بە چی دەرێ ڕاستە. مامۆستا هەموو پەیجەکان بەڵاویان کردەوە. قەید ناکە بەس تلفزیۆن بڵاوی نەکردەوە بە قوربان. ئیشاڵڵە وە نیە مامۆستا. ئیشاڵڵە ئیشاڵڵە. وەڵاهی جەماعەت ئەوەی ڕاستی بی ئەمن لەگۆ بابەتەچکە هاتوم بەس ئەوەی ئەگۆ باسی دەکەن ئیشاڵڵە وەنیە. تخوا تخوا بێ دەنگ بن ئەوە ئەخبار دەست پێ کرد. سەر لە بەیانی ئەمڕۆ لە دەریای ئیجەوە کەشتییەک کە 70 کەسی هەڵگرتبوو کە ئەیانویست بەرەو یۆنان بپەڕنەوە بەهۆی تێکچوونی کەشوهەواوە لەناکاو کەشتیەکە نوقم بوو سەرەنجام جگە لە شۆفێرەکە هەرەموویان خنکان ئەو ناوانەی ئاشکرا کراون ئەوانەن، ناهید عەبدوڵا خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان، سەردار موعتەسەم خەڵکی باشووری کوردستان، هاوار فازڵ ڕەمەزان خەڵکی باشووری کوردستان، سوعاد دلێر عەبدوڵڵا خەڵکی باشووری کوردستان، حوسێن شەهرەزادە خەڵکی وڵاتی ئێران. تیمەکانی فریاگوزاری یۆنان ئەوەشیان ڕاگەیاند کە تیمەکەیان تاوەکو ئێستا بەردەوامە لە گەڕان بەدوای ئەو سەرنشینانەی کە خنکاون و هەندێ لەوانەی کە باوکە تۆ مامە باس بوون بە سەبەبی مردنی هاواری برام ئەگە تۆ نەتناردبا هەندەران ئێستا ئەوهامان بەسەر نەدەهات. ئەگە مامە باس پارەی نەدابا ئەو نەدەڕۆی خۆ ئەو پارەی نەبوو ئەوە هیچ ئەی خوشکم تۆ وات لە شەهلای خوشکیشم کرد تۆ شەهلای خوشکیشمت بە پارە فرۆشت تۆ هەموومانت کردە قوربانی خاڵە من شکام من شکام وا دەزانی ئێستا هاواری برام هەبا دەیهێشت من ببم بە بووکە شووشەی ئەمیر و بتوانێ یاری پێ بکا؟ باوکم منی شکاند خاڵە من شکام من هێشتا کچم دەمەوێت جیا ببمەوە نامەوێ ئەو یارە پڕ ئازارە بەردەوام بم نامەوێ. خاڵە بەسە خاڵە بەسە من شکام. پارە چەند ئەو کۆمەڵگایەی وێران کرد پارە هەموومانی کردە قوربانی پارە سوک و ڕسوای کردین پارە کەسایەتی تێک شکاندین. وەڵا دەمەوێت بخەم و هەڵنەسمەوە. ئەوەی من بینیم ناشرینترین سەردەمە. خاڵە خاڵە تێکیان شکاندووم.